زۆرن ئەو کەسانێک کە حەز دەکەن لە ماڵەکانیان دا شوێنێکی تایبەتیان هەبێ پڕپڕپڕیکەن لە تەیر و تۆر بەڵام بێگومان خێزانەکانیان ئەستەن هەر ناهێڵێ و ئەگەر دانەیەکیش بێنە لەگ لە حوشەکە دایانێ بەڵام هاونشتیمانەیەك لە هەولێر بە ناوی دیدەوان ئەبێ لە نێو ماڵەکەیاندا پارێزگاری لە بولبولی خورمایی دەکا ژمارەیەکی یەکجار زۆری هەیە کە لە جۆرە دەگمەنەکانن و بە نرخێکی زۆر زۆریش دایان فرۆشێتەوانێ ئەنجا دیدەوان لەسەر ئاستی عێراق و پارێزگاکە لە باشترین جۆری بولبولی خورمایی هەیە کە ساڵانە 25 دانەیان کۆپی دەکا و نرخیان لە 1 بۆ 3 ملیۆن دینارە ئەنجا لەو 25 دانەیەش بەشێکی دەفرۆشێت و بەشێکی دیکەش یاخود ئازاد دەکا بۆ ئەوەی ئەو جۆرە باڵندەیە لە ناو نەچێت و ڕزگاریان بکات چونکە ئێستا لە باشووری عێراق کەمێک کەم بۆ تەوانێ ئەنجا دەژڵێ بولبولی خورمایی یەک شێوەیان هەیە بەڵام لە ڕووی خوێندنی ئاوازەکەیانەوە جیاوازن ئەو یەکێک لەو بولبولە خورمایانەی بە 7 ملیۆن دینار فرۆشتووە کە بە گرانترین خورماخۆرە لە عێراقدا دەناسرێت و بولبولیشی هەیە نرخی زۆر لەوە زیاترە بەڵام هەر نایفرۆشێ ئەنجا ئێمەش پێکەوە بینەری ڤیدۆکەی سڵاو لە بینەرانی ڕووداوی تۆ من لە هەولێر پارێزگاری لە باشترین و دەگمەنترین بولبولی عێراق دەکەم ناسراوە بریستانی چەم لە ڕووی شێوەوە فەرقیان نییە هەمووی یەک ڕەنگن بەڵام لە ڕووی دەنگ و ئاوازەوە جیاوازن ناوازەترین و گرانترین بولبولە لەسەر ئاستی عێراق کرین و فرۆشتنی پێدەکرێت